بەهۆی پاشەکەوتی زۆرە ملێ لە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان ماوەی دوومانگە دادگاکانی دەڤەری گەرمیان و باژێری کەلاری ناوەندی دارەی گەرمیان مانیان گرتووە ئەوەی لە نێوەندی دادگای بەرایی کەلار دەبینرێ تەنیا پارێزرانن کە ئەوان کاری خۆیان دەکەن و چاویان نەبڕیۆتە موچەی حکوومەت وەکو پارێزەرێک ئێمە لە دادگای کەلارین ئەوە زیاد لە دوو مانگە بێ داوام ڕایگیراوە لە بەرنەبوونی موچە و بۆ فەرمانبەران ئەمەشوای کردووە کاروباری هاوڵاتیان ئیشوکاری یاسایی هاوڵاتیان کە سەر بە دادگای کەلارە لە منتیقەی ئیسنافی گەرمیان هەمووی ڕاوەستاوە بەڕێوەبەرانی نووسینگەی مافی مرۆڤ و بەڕێوەبەری بەڕێوەبەراتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژبافرەتانە دەڤەری گەرمیان باستەوە دەکەن دەیان دۆسیەی تایبەت بە گیراوان و هاوکات سکاڵای هاوڵاتیان هیچ کارێکی لەسەر نەکراوە بەهۆی بەردەوامی بایکۆتی دەوام لە دادگاکانی ناوچەکە ئێمە وەکو مافی مرۆڤی گەرمیان ئێمە ناتوانین زەخت لە هیچ فەرمانبەرێک بکەین چونکە فەرمانبەران مافی خۆیانەمان بگرن و داوای حەقی خۆیان بکەن کە موچەیە ئێمە شۆکو ئەوان بە هەمان شێوە موچەمان دوا دەکەوێت بەڵام ئەبێت ئەوەمان لە یاد نەچێکە ئەو زیندانە ئەو بارودۆخی هەڵناگرێکە تۆ ڕۆژانە خەڵکێکی زۆری بۆ بنێری و هیچ کەسێکیش ئازاد نەکرێ بەڕاستی چونکە ئیلتیزامێکی زۆر بۆ برادەرانی پۆلیس زیاد دەکات و خەڵکانێکیش لەوێ ئەبێتە هۆی فەوزایە کوچکە هۆڵەکانیش کەمە ئەو هۆڵانەی کە دروست کراوە بۆ زیندانیان 5-6 هۆڵێکە جێگای ئەوەی نابێتەوە کۆ تۆ 150 نەفەر 200 نەفەر زیندانی بکەیت و کەسیش ئازاد نەکەی ڕۆژانە بەڕاستی کێشەیەکی بەرچاوە و کاریگەری زۆر خراپیشی هەیە لەسەر ئەنجامدانی ڕێکارە یاساییەکان لە حاڵەتی ڕوبەڕوو بنومان بە بابڵین سکاڵایەک یاخود کە کاتێک کە ئەمانەوێت ئیجراعاتێکی یاسایی لە کەیسێک بکەین و دیارە ئەوە پێویستی بە بڕیاری دادوەر هەیە و داوام نەکردنی دادوەرەکان و هەروەها فەرمانبەرانی هەم دادگاکان زۆر یعنی بە خراپی ئەشکێتەوە بەسەر دۆسیەکانە و دواکەوتنێکی زۆر بەرچاو هەیە لە دۆسیەکانە ئێستا لە کاتی دەستەوەستانبوونی دادگاکان لە هەر ناوچەیەک ئەوە تاوان و کێشەکان ڕوو لە زیاد بوون دەکا بۆ ئەوەش حکوومەتی هەرێمی کوردستان بەرپرسە کە نەیتوانیوە موچە لەوادەی خۆی دابدا و هاوکات موچەیەکی شیاو بۆ فەرمانبەران دابین بکە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان